ئای لە دەستم ژینە تاڵەی یاخیمم بە ڕۆژی ڕوون. ئای خۆزگەم بەوەی هەر نەبووە و نەهاتۆتە ڕووی گەرێدون. ئای خوایە بۆ ئەم لێ دەکا زەمانێ زاڵم و مەلعون، وەک شێتانم لێ تێکەوتم داما و زەبوون. هێندە لە خۆم بێزارم دەگریم با دڵ و دەروون، شوکری تۆمە ئیلاهی بە هەبوون و بە نەبوون. چاک دەزانم ئیلاهی زۆر کەس هاتن و مردوون، چاک دەزانم پێشی من زۆر کەس هاتن و مردوون. کەس نەیزانی ئیلاهی بۆچی هاتن بۆچی چوون، بۆ وەستا هەردیە گەلێشی کردم مەمنون. هەرچی کاک لەوەند بیڵێ من لا نادەم لە قانون، بۆ وەستا ئەحمەدیە و ئەوەی بۆ ئێرە هاتون. ئای عەز دەکەم سەر نێمەوە و جێ بێڵم ئەو دنیا وای. ئای بە بێ کەسی دەناڵێ سەیری ئەو دڵە تەنیا وای. ئای ڕۆژ بە ڕۆژ دەتوێمەوە لە تاوە و بێوەفای، ڕۆیشت و بەجێ هێشتم لێوانە بووم لە سای. زاڵم بەزەی نایێ بەو دڵە بێنەوای، دڵدارم خۆشەویستم بۆ لەگەڵ من ڕانایێ. من لەو خەم و عەسرەتەی تۆ لەو کەیف و سەفایەی، ئەمن لەو هەموو ژانەی تۆ لەو بەزم و هەڵایەی. ناترسی ئاه و ناڵەم بگاتە لای ئەو خوایەی، خێر و خۆشی نەبینی لە بۆ هەتا هەتایەی. ساقی ئامان لاوەرە ئاخر بۆ نایەی نایەی، بۆم پڕکە کاسەی دەستم با بمرم لەو ڕێگایەی. هیچ شتێ ناکا چارەی ئەو دڵە بێ هیوایەی، نەفرەت دەکەم لە خۆم و لەو ژیانە بێ مانایەی. بێ بەڵا بێ ناسیار دڵخۆش بووی لەو دنیایەی، بۆ مامۆستا هەرێمیە سەد سڵاو لەو ئاغایەی. لە چێیە لە کۆکۆزەر دانیشتێ لەو پەنایەی، شادی کاک ئیبراهیمی بۆ من سێبەر و سایەی. لەگەڵ سەرۆک کۆزەری بەرز بێ پلە و پاوایەی. ئایە تا ئەو ڕۆژەی دەمرم تۆم لەبیر ناچێتەوە. ئای چی لە دڵی شێتم کەم بێ تۆ ناعەوێتەوە. بە غەیری تۆ هیچ کەسێ لە دڵم جێ نابێتەوە. تۆ بڵێی ئەو ڕۆژە بێ نێوانمان چاک بێتەوە. هەر کە چاوم پێت کەوی چاوم دەگەشێتەوە. ئەو جارە گەر بێیتەوە چاوم پێت کەوێتەوە. تێر دلا مێز دەگرم مانگیم دەعەسێتەوە. دەزانم بێ وەفایی لە تۆ ناوەشێتەوە. هەرچی وای کرد من و تۆ نێوانیان ببڕێتەوە. دە خێر لە خۆی نەبینێ هەتا سەر دەنێتەوە. بێ بەڵا بێ لەوەند لە بیرم ناچێتەوە. شادی ڕاوێژ عەجەمیە دڵم پێی دەکرێتەوە. بۆ ئەژدەر عەجەمیە بەندە بۆی دەڵێتەوە. شێ دژ بە گۆرانیە بمری سەر بنێتەوە. لە کۆکۆزەر نەخۆشە خوایە زوو چاک بێتەوە. بەندی سەرۆک کۆزەری خۆشەویستان هاوکاری وێوی بووبان. کاکا سەرۆک جەلێبی باڵیت کەم بە جوانی یاخوا نەعلەتم لێبێ پێم ناگۆترێ گۆرانی خۆزگەم بە زەمانی خۆی بە تەمەنی جەوانی من لە زارم دەباری وەکی بەفر و بارانی هیچی وە خۆی نامێنێ نەعلەت لە دنیای فانی ئەوانە مێژووی منن ناشێ ئەگەر نەیزانی بە سەیارەی ماستیس و یان بیێمی ئەڵمانی لاشی سیخۆی مزەلی بە پۆستم کرد لە شانی نەماچەی چار نەخۆر و سۆغەری مراد خانی پشتێندی سیتی دۆمی کڵاشی ئەورامان تەسبیح و ئەنگوستیلە و کڵاو و جەمەدانی متڵەک بلاکم لابوو لەگەڵ ڤۆدگای هۆنانی عەسران لەگەڵ کەپڵەکەم لە شێستی و لە ئیسکانی شەوانیش لە عەنکاوە و لە کن و تێل دیڤانی ئەوانە مێژووی من بوون سوێند دەخۆم بە قورئانی شریتی فەقێ مینە و عەبا دەڕژێی بۆکانی هیچی کار لە من ناکا گەرما و سەرمای زستانی گەر بێمە باسی فعلان دەرس دەدەم شەیتانی ئەوڕۆ خۆت لە چێ کەڕکەی بە خەشی من دەزانی بەخوای عادەتم نییە بۆ کەس لێدەم خەوانی هەر پایەدار بێ ناسیار ماستەکەم چاوەکانی شادی وەستا هەر نییە وایە نەڵێی نەیزانی لەوەند لە چی نەدوێنم کوێر من دوژمنەکانی بۆ مامۆستا هەرێمیە دوور و درێژ و توولانی شادی وەستا ئەحمەدی هەروا دەبێ گۆرانی لە کۆکۆزەر لە چێیە پێی هەڵدەڵێم بە جوانی لەگەڵ کاک ئیبراهیمی چێ دەڵێ تۆ ئاغانی هەرچێ دژ بە ڕاوێژێ و ڕووی ڕەش بێ وەک شەیتانی. هەزار ماشەڵا جوانە دەڵێی ماینی عدولە ڕۆحمی لە دڵی دانیە دەڵێی گیان و یەهودە دەست هەڵگرنیم لە باڵت بە قورئان و فەرموودە دەوەرە بمدەرێ ماچێ سێب کەمانجی مەولودە هاتاو پێکەنی نەکەی دەڵێی کەمان و عودە وا دەکا باڵای تۆم بێ خۆم بێ سوڵتان مەحمودە بۆ نایێ خۆش بگوزەرێ زۆر دڵخۆش و ئاسوودە دەبا شەق بن لە داخان چی بەدکار و عەسوودە دنیا وەفای بۆ کەس نیە هەمووی دەڕوا بێهوودە بە خۆشی و شادی نەژین چەند غەمبار بین بێ سوودە خەم و خەفەت وەلانێ بە دڵخۆشی بسوودە شادی کاڵە ئەژدەریە ئەوەل لێرە مەوجودە بەندی وەستا گۆرانیە ڕەنجی نەڕوا بێهوودە بایەدار بێ کاک ناسیار چی لە مراز و مەقسوودە ئەو خوایە لێت بەدوورکا هەرچی چاوی عەسوودە. لەسەر شانی ئاڵۆزە زولفی زەردی زێڕینی دەڵێ تاسی پەڕدارە بە کراسی نەخشینی تازەی لە خەنەی نایە دەست و پەنجەی ڕەنجینی حەیفە لە ماڵە مێردان یار ناچی ڕادەژینی عاشە دڵداری ناکەم لە پاش چاوی نەسرینی بابم نان بە داخوازی لەگەڵ سەید عەزەدینی بابی ئەو کچەی نەدامێ دەکێر لە خۆی نەبینی گۆتیان بە مێردی نادەی لە مەکتەب بێ نەخینی دوایەش بە بووشی ملیان بە چاوی پڕ ئەسرینی بە زۆر بە سەریان دادا تارای سپی بووشینی دای بە چاوم لە دوایتی هەتا وعدەی تەڵقینی دڵدارم خۆشەویستم چەند جوان و نازەنینی هەزار ماشەڵڵا جوانی دەڵێی مانگێ بەزینی ماچت پیاو نەشە دەکا وەک تڕاما دوارتینی هەولێرت لەسەر گێڕم هەتا گوندی ڕەشینی شادی وەستا هەردیە سەر بەرز بێ لە ژینی لەوەت لە چی دەدوێنم نەکەوتە مەعتەمینی چون کاک ناسیار لێرەیە بەرزە بەقەد سەفینی بۆ مامۆستا هەرێمی بەندی بەندەی نەبینی شادی وەستا ئەحمەدیە هەر دڵخۆش بێ لە ژینی. ئەستێرە بڵێ ئەستێرە ئەستێرەی سەر سەفینی سبیانە زوو هەڵدێتن شەوقی دەدا پیرزینی یارم شیژە کرمانجا هەزار لە ئاغانینی بەو شەرتەی کافر نەبم ئەینا دەست بەسەر دینی بەین و بەینەوە جوانی گوڵمە چادانی سینی سێ تاقانت بە قوربان زاڵێ کاڵ و چاوشینی لەوەن لە چی نەدوێنم نەکەوتە ماتەمینی لە چێ لە کۆکۆزەر دوژمن مەرجی نەبینی شادی کاک ئیبراهیمی شایستەی ئافەرینی لەگەڵ سەرۆک کۆزەری نەکەویە ماتەمینی خوایە تاڵی نەبینی. بەنەشە برا بەنەشە کوڵمە سێو سرکەشە دانیشتن دوور خۆشە لە حەیوانی چارگۆشە ئاگری بەردا لە زەرگم گۆشەی ئەو چاوە ڕەشە لە هەولێریان تەرخانە هەر لە بەندەی بێبەشە هەزار بەشەڵە جوانە جوان و بێغەل و غەشە جوانە تازە دەگاتێ موالید 96ە شادی ساوی نیاخیە بۆی دەڵێم بەنەشە ڕێز و سڵاوم بۆی هەیە و ئەو گۆرانیەی پێشکەشە. هەدوای دەردم شلێرە کورتێ ماڵ لە هەولێرە هاتن مانگ و ئەستێرە دەڵێم مەگەر خۆت نایەی ئەو نامەم بۆ بنێرە خۆشە ماسی ئەو یارەی شەو لەسەر قەلەوێرە حەزرەتی ئادەم بێنی بێ ئەو کچەی وزاق شوێرە خودا بۆ خۆی دەزانێ برۆی دەڵێ شمشێرە لە خۆشی ئەو دەستگارەی ئەو شۆهاتی مەیێرە وەستا هەردی دەدوێنم هەڵنایە دەڵێ شێرە لەوەت لە چی دەدوێنم بەندی منە و هەفێرە بۆ مامۆستا هەرێمی بۆی دەڵێ مام چەندێرە شادی وەستا ئەحمەدی دەڵێ تۆنی بلێرە پایەدار بێ کاک ڕاوێژ وت دەکەم سەرەو خێرە بەندی ئەشتەر عەجەمیە بە بەنداق دەکەم جێرە هەڵبەت جوانم تەسویر کە وەستایە لەو کامێرە هێمن بەند ڕەشەی لێدە و تەواوی بکە عەلێرە.